بسم الله الرحمن الرحيم برز لوري دي باسي بشكليني ايرون داك المادي عاصم كبزياز سبيكترو فوتو ميتر دكريتن استاذ بشيش نظري باسي بشكليني كده كان بو شير دكريتن سيرام ايرون مادي عاصم باشا با سيرام من خوش ما بيستا كيستال بردس مادا هيا بس سرتا بسريع باسي شوازي طريقي عملية كده كان دواتر دين سر زيازو بشكليني كده كان يجمل خوي أو ك أو كارتونا كي كمادة أصلية تدا دو محلول تدا دو رجيم تدا كمادة أصلية أو يك دو يكمل وقوة كي إيش ما بيننا دواتر أو دردين ك لسه نسرع عرضو دا ملي تدا باش فرزا دا ملي تدا وش هاد ايرونا كي وتايمر إيش ما بيوز دبيتن أو بيدا يوسي أشك بيوز ما بيا تيوبا كده بان بيوز مانا لگر پایپیت کنم اوش جیازه که استا همی باز دکن استا که با خیره بازه چی پشکین دکره که کتسون دکره تن یک مل در ریجن تکی ایرون دخیل نا او تیوبه که در بردست ما دایا و ده مایکروش لاردو اضافه دکن دو ایوی شکیگ دکن هندر بیز مایکروش فریده دین او دو اتر سه دو ست مایکرو سیرام اضافه نا او محلوله دکن دوات سيدا قلقوان تاوري داكن دا روم تمبريوشر انزا لقوانا دي خوين نوا وانزايم خوين نوا كاش ريزالتا كي جارا نو سبت سيزي داكن انزايم كد درد سيتن بوشيوه استا كاش دس با تاريخي عمالي كي داكن سرطا دي نسر جهازكا جهازكا دبيد لسر 600 نانو متر ما دانا عبي باشا 600 نانو متر دوات الجهاز لقوان سفر داكن نوا دي نسر تيز دبيد تيز لقوان السط بي وهذا كان الصوت طه ليكوان شا جهاز ليكوان أماجي بيكي ديال تيز دبي صوت بي ليكوانش إيردي سامو جاكي إيردا قولين دي دخين السر أي وات أبزوربانز أز أبزوربانز دي بتسان بي هل شركي هوي بيكر ديا أما جي بيكر دي بي زيرو بي صفر بي ده ليكوان صفر ني دي كين صفر زيادة يستاكي أو زيرو دي نفسر تيستكار تاكيد كينو ديان سساطة سساطة طاوش زيرو است اگر دست به ایش کرد نکرده کن، پایپ احتمال بر دست دایی 1000 مایکرو هم، 1000 مایکرو دکه یک مال، یک مال است پایپ چی ما پیوسته، این بر دست من، او پایپ چی، نوشیوا، سری ما میل کن کن او، به واسی نوشیوا داره گی نه بزرگتون داری، به واسیش پایپ دکه راه چیش، نوشیوا، سری کن صد يجمل ذكاء هذا مايكرو لمحلولي ايرون كمان اوكي ده اوش ديسبوزال لا فرد او رجعت ايش ما بين ما است ال ار دو كا بيز مايكرو بيز مايكرو ال ار دو اوشن بيز مايكرو باش ورزان حاضر كده بس بخوي لتن او حتى تن دخلتو 5 مايكرو حتى 5 مايكرو إذا خوين تو أو باي في تو ساخ يصير ما صار بيستي إيش ما باي بيستا زرتون دانا قلنا باي في تكابو شيء يقدر سرت دانا قلنا أو جا يخيل نام محل لك أردو صعب ده كان بيواشي بوشيا وبيز مايكرو ما هو بيه بيز مايكرو يكا دخلنا ناو معلولي أيرونا كابو شيء وطال ده كان أو شيء فريد ده إيش ما فينا إيش ده أخينا دا توز الشيكي كده كي بوشيوا استاد سيدا كي يسمى بوي بيست على هر وكل يكوان باس ماكت كبيست مايكرو ديسشارج دا كي كده او ما اضافه كي بيست مايكرو هاد او بيست مايكرو هاد انا او ديسان ديسشارج دا كي فريد دا بايبي دا تشيني ديني هلا سا بيست مايكرو هكا استاد بيست مايكرو حاضرة سيدا كي ديكوانا داري ديني نو فريد از مایکرو فریم هم
باشە دواتر یک وانەوەش ما کرد و تەرەکە ما کرد ئێستا 200 مایکرۆ لە سیرەمی نەخۆش ما پێویستە ئەو سیرەمی نەخۆش حازر لە بە دەستمانە باشە ئەو پایپیتانە ئێستا ئیش پێ نمایە ئێستا دێنێ سەر پایپێتەشی تر ئەو پایپێتە لە 100 مایکرۆ هەتا 1000 مایکرۆ دەخینتەوە یعنی ساعت دەکاتە کە سیرەمی نەخۆش ما پێویست بیتن ئەسڵ ئەو پێویستی کە بخۆ ما پێویست ما ئێستا ئەمە پێویستمان بە چەند مایکرۆ پێویستمان 200 مایکرۆ سیرەمی نەخۆشە ئەوە لە 100 هەتا 1000 واتاتە یەک مەڵ دەتوانێت لە 100 کەمترش ناخیتەوە ئێستا ئەوە لەسەر 100 دەخۆی دەیکەینە چەند بەو شێوە یەک وانە ئەوەی هەیە زیادی دەکەین دەکەینە 200 ئەوە بۆ 200 ئەو خەتەشی بەرامبەر خەتێک هەیە کە لێکوانە دیار بیتن بەرامبەر خەتەکەی دەکەین ئەو 200 ڕێک دواتر پایپێتی شین دێنی ئەو پایپێتی شین دێنی ئەو ئێستا خستیتمان ئێستا 200 مایکرۆ 200 مایکرۆ سیرەم ئیزافی ئەو مەعلولەی دەکەین ئەو شی باشە ئەو 200 بێواشیش داگرین نازبی زۆر توند داگرین دواتر ئەو 200ەکە ئیزافی مەعلولەکە مان کرد باشە ئەوش فرێ دەدەین ئێستا ئەو تۆزەک شێکی گەگی دەکەین تایمەرەکە با بڕواتی تایمەرەکە ئێستا سێ دەقە لێرە چاوەڕێ دەکەین تایمەرەکەمان دانایە سێ دەقە چاوەڕێ دەکەین لە خلال ئەو سێ دەقەیە لە ڕووب تێگریشتێش دادەین چاوەڕێ دەکەین هەتا سێ دەقەکە جەڕە زێدەرە ئەوجە دەست دەکەین لە خوێنەر مەس لە کاتی ئەو سێ دەقە تا تاوا دەبیت تێستەشی جیازەکە دەکەین لەو تەمشا دەکەین بزانین تێک نەچوەتە تەمشا دەکەین سفرە مەزبووتە و تێستەکەش دیسان تەمشایش دەکەین تەمشا پۆینتەک ئیش لەوەی چاکەین مەزبووت دەرچی فانسەکەمە سەتە چای دەکەین ئەوش دێن سەر ئەبزۆربانسەکە ئەبزۆربانسەکەش دیتە پۆینتێک فەرقی کرد ئەیش سفر دەکەینەوە بۆ ئی فانسەکەمان مەزبووت دەرچیتن دەبێ ئەو هەنگاوانە بە هێواشی ئەنجام بدەین ئێستا سفرەوە باشە ئەوش ئەو ئیشارەت بدە باشە هاتن ئەو پشکنینە بۆ کەسانە دەکرێتن کە خوێنیان کەمە خوێنیان کەمە بۆ ئەو پشکنینانە بۆ دەکرێتن تا بزانن مادی ئاسنش ڕێژی ئاسن لە خوێنیان چەندە بۆی دەجێرەی ئەو کەمی زیادی مەسەلەن هەیە مادی ئاسنی کەمە پێویستە دکتۆر بیبینێت و عیلاج بێ عیلاج وەرگێتن کە بەجێرەی کەمی مادی ئاسنەکەیت ستاش چاوەڕێکردنی بیبینی دەقەمان مایە و چەند سانی ئێستا عاسی بەچیش دێنم لۆلێک دامەی ئەنجامەکەی سەرەبەر چاوەتە لێکدانەوەی ئەنجامی فاسەکەش دەکەین ڕێژەکەشی لە کەسێکی ئەڵداڵ پەڵکوەیە وەکو لە کەسێکی منداڵ یان کەسێکی فیمێل یان فیمێل مێل ئەوان هەموو ڕێژەکانی فەرقیە ئێستا ئەمە لێرە باسی ئەوان ناکەین چکە ڤیدیۆکە درێژە تۆ زیاتر لە عادی خۆی تەنها مەبەستمان بووکە و پشکنینانەی کە پێشترش باسمان کردیا بە شێوەی بەس نەزەری باسمان کردیا هەموو بەو شێوەی دەکرێتە تەرەکەی عەمەلیەکان منشیان زۆر سارد ناسان ئێستا ئەو تایمەرەکە تەواو بەرزامە جەڕە زێدەرە باشە چی دەکەین لێرە ئەوە سەفرمان کردو جیاز حازرە لێ دەستەوە تەرەکە دەردێنین کە سەفرمان کردو جیازمان پێ سفر کردەوە ئەوش مەحلولەکەی کە حازرمان کردیا تایمەرەکە ڕادەگرین بەو شێوەیە سەهمەکەیە ئەو سەهمە بە هەمان شێوە سەهمی ناو جیازەکە ئەخوا دادەنێ بەو شێوەیە باشە دواتر دای دەخەین یەکوانە ئەنجامەکەمان دەخەینتەوە لێرە چەندە
ليك وانا كل صفر بشان هذا بخوي صفر بوينت اه نختك يعني بوينتا صفر بوينت ساتو تلو هشتا ماشي انزامك صفر بوينت ساتو تلو هشت زارا انو ساتو سيزدي دكين اكسان دكتا انزامي او تشكيليني او مادة اصلي كي انا خوشي لما دسمع كي ما ديت سلكي صفر بوينت ساتو تلو هشت زارا انو ساتو سيزدا يساي ساتو سي بينت ماده اصلی اون خوش ساتو سی پینت میلی گرام پیدی سی دیتره به هیوان سود بخونده.